پیگەی جیۆسیاسی فەڵەستین با گشتی و قودسی پیرۆز با تایبەتی ئەو پیلانجە ڕیوگەلە کۆمەکیەی بۆ داگیرکردنی بەڕێوەبرە گەورەترە لە داگیرکردنی شار و وڵاتێک بە تەنیا بەڵکو بەرجەستەکردنی ستەمکاریەکی ئیمپریالیستی جیهانیە بۆ پەرتەوازەکردنی گەلانی موسڵمان و پاشەکشە بە ژیاری ئیسلامی و لەناوبردنی کاریگەریانە لەسەر بڕیارە جیهانیەکان چونکە پێگەی فەڵەستین و قودس هەمیشە لە نەخشەی سیاسی جیهان و شارستانیەتی ئیسلامیدا ڕاگری ئەو هاوسەنگی و هاوکێشەیە بووە ئەگەر ئەو پێگەیە خاوەنی سەربەخۆیی و سەروەری بووبێت ئەوە جیهانی ئیسلامی لە گەشەی هەمەلایەنە و بەهێزیدا بووە بە پێچەوانەشەوە هەر کاتێ سەربەخۆیی لەدەستدا بێ گەلانی موسڵمان لە بێهێزی و پەرتەوازەییدا ژیاون کە هەردوو ئەزموونی خاس هەڵگران و زایۆنیستان پێویستیان بە ئاماژەی زیاتر نییە لە سەردەمی نوێدا پرۆژەی زایۆنیستی پرۆژەیەکی چاوەشەکارانەی سەرمایەداری خۆرئاوایە و لەسەر کۆمەڵێک ئەفسانەی بێبنەما دامەزراوە کە لە بەردەمی بەڵگەنامە مێژوویی و زانستیەکاندا خۆیان پێڕاناگیرێ بەڵام لەبەر پەرتەوازەیی بڕیاری دەوڵەتان و دەسەڵاتدارانی بەناو موسڵمان ئەو ئەفسانانە کراونەتە سیناریۆیەکی بەرجەستە و کارگەیشتووەتە ئەوەی زۆرینەی ڕەهای دیکتاتۆرانی ناوچەکە پێشبڕکێیانە بۆ خزمەتی ئەو پرۆژە زایۆنیستیە دەیان ساڵ بوو خۆرئاوای سپۆنسەری زایۆنیستەکان لە هەوڵێکی چاوەشەکارانەدا بوون گوایە داوای ئاشتی نێوان فەڵەستینیەکان و ئەو قوارە زایۆنیستیانەیان دەکرد ئەوە بوو لە دوای سازشی کامپ دیڤید سیناریۆی سازشی ئۆسلۆیان بەڕێوەبرد ئامانج لەوەدا کۆتایی هێنان بە خەباتی گەلی فەڵەستین و خلافاندنیان بە سەرابی ئاشتی لەگەڵ ئەو پرۆژە داگیرکاریە بوو ئەوە بوو بزوتنەوەی فەتح و ڕێکخراوی ئازادیخوازی فەڵەستین لەو پێناوەدا هەزاران خەباتکاری فەڵەستینی کردە قوربانی تەنسیقی ئەمنی و لەو بارەدا ڕۆڵی خائینانی وەکو محەممەد دەحلان و ڕەشید ئەبو شوباک بۆ هەر فەڵەستینیەک ئازاربەخش و ناخەژێنە بیانۆکان بۆ لێدانی خەباتکاران ئەفسانەی دامەزراندنی دەوڵەتی فەڵەستینی سەربەخۆ بوو کە دوجار مەحموود عەباس مایەپووچی ئەو پرۆژەی لەگەڵ قوارەی زایۆنیستی و ئەمریکادا ڕاگەیاند ئەمریکا بۆ خۆی ڕاستەوخۆ بەشدار بووە لە هەموو بڕیارە نێودەوڵەتیەکانی فەڵەستیندا کەچی لە سەردەمی ترامپدا یەکلایەنە بە قازانجی قوارە و حکومەتە ڕەگەزپەرستەکەی نەتانیاهۆ هەموو بڕیارانی کۆمەڵگەی نێودەوڵەتی ژێر پێدەخات و لە پێناوی ڕەزامەندی لۆبی لە ئەنگری ئەو قوارێدا دەبێتە خزمەتکارێکی دڵسۆزی پرۆژەی زایۆنیستی گەرچی هەندێ وڵاتی دیکتاتۆر و کۆنەپەرستی ناوچەکە ساڵانێک بە بیانووی فەڵەستینەوە هەر دەنگێکی ئازادیان خەفە دەکرد بەڵام ئێستا خیانەتیان ئاشکرایە و بوونەتە خزمەتکاری پرۆژەکەی تیۆدۆر هێرتزڵ بەڵام ئەم پلانگێڕیە جیهانیە چی تر جگە لە خەباتی نەپساوە ڕێگەیان بۆ فەڵەستینیەکان نەهێشتوتەوە بۆ ڕزگاری وڵاتەکەیان ئەوەش ڕاستیەکی بەڵگەنەویستە هیچ مافێک نافەوتێ مادەم خەباتکارێک داوای بکات ڕاستە لۆبی بەهێزی زایۆنیستی زۆرێک لە سیاسەتمەدار و دەسەڵاتداری خۆرئاوە و ئابووری و میدیایان کۆنترۆڵ کردووە بەڵام بایکۆتی زانستی و ئابووری ئەو ڕژێمە لەلایەن هەزاران ناوەندی زانستی و ڕێکخراوی کۆمەڵی مەدەنیەوە ئەو موژدەیە دەداتە گەلی فەڵەستین هەرچەندە ستەمکاریەکان گەیشتوونەتە لووتکە بەڵام پەتی ستەم لە ئەستووریدا دەپشڕێت